سمینارێک لەبارەی ڕەوشی پەروەردە لە سید سادق بەڕێواچێت بۆ زانیاری زیاترە چینە لای پەیام نێرمان ئەڤین عەتا لەوێەوە لەگەڵمانە ئەڤینەم کاتت باش پێمان بڵێم سمینارە تایبەتە بە چی وا کێ بەڕێوەی ئەبات ئامانجیان چییە؟ سلاوە لێ بەسارە ئەم کاتەسان باش بەڕێبەرایەتی پەروەردەی سید سادق هەڵساوە بە سازدانی سیمینارێک لەسەر ڕەوشی پەروەردە لە قەزای سید سادق و باسکردنی کێشە و گیرەگرفتەکانی پەروەردە لە سنووری قەزای سید سادقا. ئێستاش بۆ زانیاری زیاتر دەچمە لای سۆران محەممەد بەڕێبەری قەزای سید سادق. سلاوە لێ بێ مامۆساگیان، ئەکرێ زانیاری زیاترمان بیتێ لەسەر چۆنێتی بەڕێوەچوونی سیمینارەکە و ئامانجتان لە سازدانی سیمینارەکە چی؟ بێگومان ئەم چالاکیانە بۆ ساڵیادی چناری ئێمە سازکراوە. حوتی یەک ئەو ساڵەیە کە ئێمە بەڕاستی کارەساتێک بوو لە ساڵی 1992 ڕوویدا بەداخەوە مەرگی دوو بەپولی پێوە بوو. ئەو دوو بەپولە کە ناوی چناری ئێمان بوو، دوو مناڵی چاوگەش و بەداخەوە باوکیان کە ئەنفال بوو هاتبوون ئەم سنورە بۆ نیشتەجێبوون دوای کۆڕەوەکە. ئەو دوو مناڵە لێرە بۆ هاتنیان بۆ قوتابخانەی سوورێن لێرە ناو قەزای سید سادق گەڕانەوە، بەداخەوە بەفرڕەقیکردنەوە و بوونە سیمبول بۆ خوێندن و زانستە ناو قەزاکەمان. ئەم دوو منداڵە ئێمە ساڵانە یادیانەکەینەوە. حوتی یەک ڕێکەوتی کاتی تاخیرنەوەکان بوو، بۆیە ئێمە چالاکیەکانمان تاخیر کرد بۆ ئێستا. ئەمڕۆ گفتوگۆیەکمان هەیە لەسەر ڕەوشی پەروەردە، یعنی ئێمە چیمان کردووە ئایا لە ساڵی 1992 کە خەڵگاتۆتۆم شارە و تا ئێستا پرۆسی پەروەردە چۆن ڕۆیشتووە. بۆیە ئێمە تەمان گفتوگۆی ئەو بابەتە ئەەکەین. تەمان خۆتان نەزان ئەم قەزای ئێمە یەکێک بوو لەو قەزایانی کە لەسەر دەستی حکومەتی فاشستی عێراقی تەنانەت خۆڵەکەشی ڕاگواسرا، تەخت کرا و لە دوای کیمیابارانی هەڵەبجە خۆڵەکەشی ڕاگواسرا. بەڵام بە هەوڵی حکومەتی هەرێم ئێمە توانرا ١٧ بیناکرێتەوە دوای ئەوەی کە ئاودان بووە. بۆیە ئێستا مایی دڵخۆشیە کە ئێمە هەنگاوێکی باشمان ناوە. بۆیە ئێمە داواکارم لە حکومەتی هەرێم، یعنی ئێمە یەکێک لە مای دڵخۆشیەکانمانەوەیە کە ئێمە قوتابخانەی سێدەوامیمان نەماوە. بەڵام تەنها قوتابخانەکەمان دوو دەوامی، بۆیە داواکانی لە حکومەتی هەرێم کە ئاوڕاتەوە و بینایی پێویستمان بۆ دروستکرا کە پێویستمان بە 20 بینا هەیە. واتە ساڵانە ئەگەر هەر ساڵی ٤ بینا دروست کرێت، ئەوە ئێمە لە پێنج ساڵی تر ئێمە توانین گرفتی دوامی چارەسەکەین. وە گرفتی میلاکاتیشمان هەیە، ئەو گرفتە کە ئەمڕۆ باسیەکەین گەنگەشەیەکەین. گرفتی میلاکاری یەکە لە گرفتەکانی ئێمە لەبەرەوەی زۆرترین ڕێژەی ئەو مامۆسانی هاچووەکەن لە سلێمانی و هەڵەبجە و شارە زوورەوە. بەڕێبەری قەزاکە ڕەوشی پەروەردە لەم قەزایە چۆنە بینی؟ ئێمە زۆر باشین، یعنی ئێمە بەتایبەتی ئێمە لە ساڵانی ڕابردوویش تەمان سێهەمی هەرێم، ئەوە دوو ساڵە سێهەمی هەرێم لەم قەزای ئێمە بێ. زۆر باشین بەڕاستی تا ڕادێ، بەڵام ئێمە ئەمە لە چاو تۆمەحی ئێمانێ، ئێمە وێ باشتر بین. بۆیە ئەویش هەوڵی حکومەتی هەرێم بەتایبەتی زۆر ئێمە توانیمانە کار بکەین. یەکەم ئێمە بە سێ قۆناغ کارمان کردووە. قۆناغی یەکەمەوە بووە بەس ٢٢مانە کابینەیەکە بێ بینایەکە بێ بۆی خوێندنی تیا بکەین. بەڵام سواز بۆ حکومەتی هەرێم توانرا ١٧ بینا دروست کرێت و ئێستا خەریکی ئەوین کە بیناکانمان نۆژەن بکەینەوە و جوانی بکەین و بۆی قوتابی ئەگەر هاتە ناو بیناکە بە دەروونێکی ئاسیدەوە کارپاس بۆ زانیارەکان سۆران محەممەد بەڕێبەری پەروەردەی شارجە. بەڵێ سارا من دەگەڕێمەوە بۆ لای ئێوە. ئەڤین عەتا لە سید سادق لەگەڵمان بوو. سوپاس.